بانگا سبێ مەلا بانگا سبێ دیدی دبێژ خەو ڕابن بەسە ئەف بۆ 1000 ساڵ کۆلەنە تاکەی دەخەو دابن بەسە لەسەر وەتم زۆر و سەتەم پنگاو و گۆل و چا و چەم لەسەر وە بۆن سار و سەقەم لێون شیار نابن بەسە مالێ مە تم دخوی نەیار تم تێنەمە قامچی و دار بندەست و برچی و هەژار جارێک قەڕا نابن بەسە بندەستێ دژمن تم نەخۆش لەسەر چیا دز و کەلەش قردێمە کۆر بەختێمە ڕەش ئەم تەڤ بە هەورە ڕابن بەسە وەڵات خۆشە تەڤ خێر و بێر پەترۆل و هاسن زیڤ و زێر بندەستێ دژمن ژۆر و ژێر تا کەنگی کۆلابن بەسە حەتا نەبن خۆندا و ژیر بێ ڕێبەر و بێ دەستەگیر بێ دەولەت و گێش و وەزیر بندەستێ تورکابن بەسە ئەف دژمنێ زانا و خورد خوێنخوار و دەڤلۆک هار و سرد هەردەم بە فۆرد و پەست و زرد لەسەر مە ئاخابن بەسە تەڤ ئێن مەنە ئەف باغ و دار دەشت و چیا لات و زنار لێ دەرکەتینە ڕەنگێ مار لێ ئەو دبن باخابن بەسە ئەف خان و ئەیوان و سەرا دژمن بخون مال و پەرا خۆش تێدەڕوونن ئەو چرا ئەمتم لە چۆلابن بەسە ئەمتم ژە دەرڤە دووری دەست بێنان و تازی ژار و مەست وەربێنە کوشتن دەست بدەست بن بۆکس و دارابن بەسە دژمن کەتە خانên بلند گرتن ji ber me şar û gund lê em dinalin rengê kund yan rengê zaxabin bes e daxwaz çi ye ji ser xwebûn da em bixwin mal û hebûn pê xweş bikin derdê derûn lê xurt û hêja bin bes e